یادێک بۆ هەمیشە شکۆدار و پرشنگدار و درەوشاوە. هەزاران درود لە گیانی پاکت بێت قەڵەمی جوان سۆران. نەفرەتی هەمیشەیی و بێکۆتایی لە چەتەکانی دوێنەی شاخ و بازرگانەکانی ئەمڕۆی کوردایەتی. 21 حوتی 2008 خیانەتێک بۆ هەمیشە لە یاد ناکرێت. ئامادەوانی خۆشەویست بە ناوی لیژنەی ئامادەکردنی ئەم مەراسیمەوە لە ناخی دڵمانەوە بە خێراتنتان دەکەین بۆ ساڵیادی یەکەمین شەهیدی قەڵەم سۆرانی مامەحەمە و بەخشینی خەڵاتی سۆرانی مامەحەمە بۆ ئازادی ڕۆژنامەگەری. سەرەتای مەراسیمەکەمان بە وەستانی ساتێک بۆ ژیانی پاکی شەهیدانی قەڵەم و شەهید سۆرانی مامەحەمە دەست پێ دەکەین. زۆر سپاس. شەهید سۆران دەڵێت نامرن کە مردووم زیندوم ئەو کاتەی مێرولەکان مێرولە پیرەکان ژمارەی مۆبایلەکەم لەبیر دەکەن. شەهید سۆران ناوی تەواوی سۆرانی مامەحەمەیە و لە ساڵی 1986 لە کەرکووک لەدایک بووە. لە ساڵی 2003 دەستی بەکاری ڕۆژنامەنووسی کردووە و لە هەمان کاتدا دەستی هەبووە لە شعرنووسین و دیوانێکی هەبووە بە ناوی وەرزی بێتاقەتی و چەندەقێکی دیکەی شعری وە جێڕاوەتە سەر زمانەکانی عەرەبی و فارسی. شەهید سۆران ساتە وەختی شەهیدبوونی بەرپرسی نووسینگەی گۆڤاری لەڤین بۆ لە شاری کەرکووک و لە هەمان کاتدا خوێندکاری پەیمانگای هونەرە جوانەکان بووە. بەڕێزان، بەداخەوەکە لە مەراسیمەکانی پێشوش باسی لێوە کراوە بەهۆی دەستێکی ڕەش لە 21 حوتی 2008 شەهید کراو تا ئێستاش دەرەنجامی ڕووداوەکانی نادیارە. ئێستاش بفەرمونون لەگەڵ وتاری بەخێراتن لەلایەن سەرۆکی لیژنەی ئامادەکاری مەراسیم دکتۆر ئەحمەد میرا با بفەرمێت. مایکەکە بەدەستەوە بگرن. ئامادەبوانی عەزیز و خۆشەویست، داوای لێبوردنەکەین بەم گەرمایە کۆما کردوونەتەوە. عەزیزانی بەشداربوو لە مەراسیمی سێنزەهەمین ساڵیادی شەهیدکردنی یەکەمین شەهیدی قەڵەم سۆرانی مامەحەمە، دوای تێپەڕبوونیەوە هەموو ساڵە هێشتا فرمێسکی خۆشەویستی و یادەوەریمان بۆ شەهیدبوونت نەسڕیوە، چونکە تۆ بە هەموو بوونتەوە بەشێکی لە یاد و بیرەوەریمان و بۆ ژیانێکی باشتر و وڵاتێکی جوانتر، چونکە تۆ بە کۆمەڵی خەون و ئامانجی گەنجانەوە بە ناحەق تیرۆت کرای. تۆ یەکێکی لەوانەی شێرکۆوتنی هەرگیز مانگی ئەرخەوانی داوا نابێت. تۆ دوا مەقامی عەلیمەردان و دوا دێڕی ناو چیرۆکەکانی لەتیف حامید و تۆ دوا هەناسەی ئازادی کوردبوون بووی لە کەرکووک. چەندین ساڵ پێش ئێستا ئێمە وەک گەنجانی شەیدای ئازادی وتون و گۆڕانکاری دەیان نووسین و پەیاممان بۆ یاد و بیرەوەری تۆی شەهید نووسی و دەیان جا داوامان کرد کە چەکە زەربۆکانی خەزانی کوردایەتی دادگایی بکرێت. بەڵام ئێمە وتمان و ئەوان زیاتر بەرەو دۆڵی تیرۆر و کوشتن چوون. لە ئێستاشدا کە تەمەنی هەموو هاوقەڵەم و دۆستەکانت هەڵکشاوە، بەڵام بە هەمان حەسرەت و تامەزرۆیەوە بۆ شەهیدبوونت بێحاڵین و تێدەگەین خەمی زوڵمی تفەنجی بەناو کوردایەتی چەند بە سوێ و بە ئازارە.